احمد عسكري سروكي لجنه نوتو زل انجمني پارسگای کرکوک دلت هشتا رکوتنی نیوان عراق و ایران بو هنارده نوتی کرکوک نشو تبواری جبه جه کردنو وستانی هنارده نوت بو دروی ولات زیانی آبوری گوری لپارسگا کو عراق داوا عسكري وتیشی لیستا دانو تکا هر بو پالاوگنا خوی کانو اوش زیان با آبوری دگینت ایسا هندگ لبیدکانی با حسنش خراونه تو ایش که آتا بر همه که تنها بو اوه که بو پالاگاکانی دورو بر نود بنیره و حصه یهی نجزیاد کرا و کمپانی کار بو پالاگای کلک بو 100,000 برمیل بو قیوانش بو بازیان 30,000 برمیل را نزیچی 50,000 شتێک زیاتر لە 50,000 بۆ مەسوای کەرکووکە. ئێستا بێجیش هەندێک یەکەی کەوتوتەوە کار بۆ ڕێکەش چاکراوەتەوە بۆ بێجیشە ڕوا بۆ بەغداش بەردەوامە لە ڕێگەی بۆریەوە. تەنکەرەکان ئێستا وەسێنراون ڕۆژانە 300,000 بەرمیل لە چێڵکانی کەرکووکەوە ڕۆشە دەرەوە بە پارە حسابێکی کە ئێستا وەستاوە ئەکاتە چەند ڕۆژانە 300,000 بە سعری ئەوسا بە سعری ئێستا حسابیکە. ئەوانە هەموو زیانە لە ئیقتصادی عراق بەگشتی و بۆ کەرکووکیش پیترۆ دۆلارەکەیەتی هەرچەندێک پیترۆ دۆلاری ساڵانی پێشووشیان نەناردووە، بەس ئەمەشی بخەیتە سەری ئەوە زیانێکی گەورەیە بکە کەرکووک گەیەنراوە هەناردەکردن بەرەو ئێرانە. ئەنجا ئەگەر لە حاڵەتێکە لەگەڵ حکومەتی هەرێمیشا بگەنە ئەنجامێک، ڕەنگە وسابۆرێکی هەرێمی کوردستان بکەوێتە.